پیاوی وایان هەیە دو مناڵی خۆی بروەتە ماڵی برایەکی تری لە گەڕەکێکی ترە. ئەڵێ بۆ ئەوەی ئەگەر دو مناڵی ئەویشی هێناوەتە لای خۆی، ئەڵێ ئەگەر ئێمە تیاچوین بە ئەو دوو مناڵەمان لای براکەم بمێنن، ئەگەر ئەوانیش تیاچوون بە ئەم دوو مناڵی ئەوان لا ئێمە بمێنن. ئەمە گەورەترین جەریمەیە لەم سەر ئەرزا کرێ. کاتێک کە من و تۆ سەرەخەینە سەرسیرینەکەمان بابە سۆزی ئەو برا ئیماندار و موسڵمانانەمانەوە بە هەمان شێوە لە ڕۆژئاوای کوردستانیش هەروەهایە. ئێمەش ئێستێ بە هەمان شێوەمان بەرامبەر ئەکرێ. میلەتی ئێمەش بەردەوام ئەوەتەی ئەم زلهێزانە دنیایان تەوزیع کرد بەسەر خۆیانە. کوردستانی ئێمەشیان کرد بە چوار پارچەوە، جولەکە دۆستەکان کە ئێستێ ئێمە بە دۆستی خۆمانیان نەزانین لە دوای ساڵەکانی تقریبا 1920 ئەوانەوە دوای ئیتفاقیەی لۆزان ئێمەیان تەوزیع کرد بەسەر وڵاتە ستەمکارانە. ئێستێش بە درۆن هاوڵاتیەکانمان ئەکوژن قەسفە کرێ. لەبەر ئەوە نیعمەتی ئەمن و ئەمان نیعمەتێکە لە نیعمەتە گەورەکانی خوا. خوا بە منەت باسیەکە بەسەر خەڵقا بە قوڕیشیەکانە فەرمێ سپاسی خواکەن کە خوای گەورە ئیقتیساد و ئابووری باشکردن و ئەمن و ئەمانیشی پێدان. فەلیەعبودوا رەب هذا البەیت الذی ئەطعەمەهم من جوع وئامنەهم من خەوف وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا. نعمتي أمن وأمان أمن دا نعمتك جورية بويكا خواي جورا سبحانه وتعالى لقرآن في روزا وقت يباسي خلقي بهش مان بوكا وأهلي بهش فرميك يلا نعمته هر جورا كان أمن وأمانا وهم في الغرفات يومئذ آمنون. چکە ئەگەر لە بەهشتیشا ئەمن نەبێ نیعمەتەکانی بەهشتیش هیچ نییە. ئەگەر ئاسایش لێتێک بچێ نیعمەتەکانی بەهشتیش هیچ نییە. ئیماندارەکان کاتێ ئەچنە لە خوا یەکێک لەو نیعمەتانەی کە خوای گەورە باسی ئەکاتێ ئەیانداتی ئەمن و ئەمانە وەلا خەوف عەلەیهم وەلا هم یەحزەنون. لەبەر ئەوە من داوا لە هەموو ئێوەی بەڕێز و موسڵمانانەکەم کە سوپاسگوزاری خوا بین لەسەر نیعمەتی ئەمن و ئەمان و دعاش کن خوا امن و آسایش و امان من تیر ندا و با دستی خوش من مال کاولی بسر خوا من نهینین و جاری که خوا من توشی او نکین.